جێگەی خۆشحاڵیمانە کە نەوەیەکی تر بتوانێت ڕووبکاتە زانکۆکانی هەرێمی کوردستان و بتوانێت خزمەتی گەل و نیشتیمانەکەی بکا، گەرچی دۆخێکی نەخوازراو و قەیرانێکی دارایی و سەخت بۆ مامۆستا ماندوونەناسەکان تێپەڕی، بەڵام دەریانخست قەت سەری بەرزیان بۆ مووچە نەوی ناکەن و ئەگەرچی بە توندی و بە ڕژدی داوای مافی خۆشیان کرد، بەڵام ئەوەندە دەرفەتەی هەشیان بووە توانیویانە خزمەتی خوێندکارەکانیان پێ بکەن لە سەرتاسەری هەرێمی کوردستاندا و هیوادارین ئەوانەی لە چەند کاژمێری داهاتووش نمرەکانیان دەست دەکەوێت نمرەی بەرز و باڵا بن و هەماهەنگی تەواو لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا بکرێت بۆ ئەوەی کە بتواندرێت لە کۆلیژ و لە کۆلێژ و بەشی باش یان شایستە وەربگیرێن و خزمەت بکەن. ئێمە باسی وردەکاری ئەو پرۆسەیە کەین، پرۆسەیەکی زەحمەت لە ڕووی دەروونیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی مادیەوە و تەنانەت لە ڕووی زانستیشەوە بۆ هەرێمی کوردستان بەڕێوە بوو و تایبەتتریش بۆ پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان قورستر بوو. دۆخێک بۆ ئێمە هەر لەسەر ئەو مێزە چەندین بەرنامەمان لەسەر ئەو دۆخە کرد، بەڵام سوپاس بۆ خوا دەرەنجامەکان دڵخۆشکەرن. ئەمشەو ڕەهەند گفتوگۆی ئەم بابەتەکە بە میوانداری بەڕێزان بەڕێز مامۆستا عومەر محەمەد ئەمین یاریدەدەری بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی. بەخێربێی مامۆستا. زۆر سوپاس. بەڕێز مامۆستا لەتیف حوسێن بەڕێوەبەری پەروەردەی شارباژێڕ. بەخێربێی زۆر مامۆستا. سوپاس. زۆر سوپاس. بەڕێز مامۆستا عومەر هەڵسەنگاندنی بەڕێزتان و ئەچینە ناو detail و تەفاسیلی بەرنامە لە بابەتەکان بەڵام ئەو دەرەنجامە چاوەڕوانکراو؟ زۆر سوپاس بۆ بەرنامەکەتان. ئێوارەتان باش، ئێوارەی هەموو خوێندکارە ئازیزەکان باش، ئێوارەی دایک و باوکی خوێندکارەکان باش، پیرۆزباییتان لێ دەکەین بە ناوی بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانیەوە پیرۆزبایی لە سەرجەم خوێندکارانی هەرێمی کوردستان ئەکەین بە گشتی و بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانی بە تایبەتی. دیارە پرسیارەکەی تۆ کە دەڵێی ئێمە لە چوارچێوە پرسیارە وەڵامەکە بدەینەوە، ئێمە چاوەڕوانی ئەوەمان دەکرد کە ئەو نمرە بەرزانە لە سنووری بەڕێوەبەرتی گشتی پەروەردەی سلێمانی ببینین و چاوەڕوانمانەکە چونکە ئەمانزانی ئێمە ئەو کارانەی کە دەیکەین ئەگەر ماوەکەی کورت بێ یان درێژ بێ دەتوانین سەرکەوتنی گەورە بەدەست بێنین. دیارە قۆناغی بایکۆت قۆناغێکی زۆر هەستیار بوو و زۆر کەس و زۆر ئەوانەی بە تایبەتی لەسەر شەقام بوون و زۆر لە پشتی ئەوانەیشەوە کە لە شەقام کاریانە کرد دەستشکانەوەیەکی زۆر قورسیان لەگەڵ ئێمەدا ئەنجامدا بە تایبەتی بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانی و بەڕێوەبەرێتی پەروەردەکان لەسەرەوەی کە ئەمساڵی خوێندن دەبێ بفەوتێت. دەبێ بفەوتێت و نەیان زانزانی کاریگەری فەوتانی ئەو خوێندنە تا دەیان ساڵی کە ینی کە ئەڵێ دەیان ساڵیکە 20 بۆ سی ساڵی کەش ئەو کاریگەرێ دەما لەسەر پرۆسی خوێندن و ئەم ساڵ ئێمە پۆلی دوانزەمان نەدەبوو بچێتە زانکۆکان و بە هەمان شێوە پۆلی یەکیشمان کۆ دەبۆ دەبوو بە دوو پۆلی یەک لە یەک ساڵدا کە ئەمە قەیرانێکی گەورە لە ڕووی نیشتەجێبوونی خوێندکاران لە پۆلەکانە لە ڕووی پەروەردەییوە لە ڕووی زانستیەوە لە هەموو ڕووەکانەوە ڕووی دەکردە بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانی و ئەم دەبەرەی کە ئەم بایکۆتەی تیا ئەنجامدرا بەڵام توانیمان دەستشکانەوەکە لە قازانجی خوێندکاران و کەسوکاریان ئەنجام بدەین. بۆ پرسیارەکەی وەڵامی جەنابیشت ئێمە نمونەی کەمان زۆر هەیە یعنی دوو ساڵی کە سەد ڕۆژ سەد ڕۆژ داوام نەکرا لە سەدەمین ڕۆژە بایکۆت شکێنراوە و بێجگە لەوە کۆرۆناش ساڵێک بوو کە خۆتان نەزانن زۆر وەزعێکی ناتەبیعی بوو و ئەویش نزیکەی سەد ڕۆژێک کاریگەری هەبوو ڕاستە ئێمە بە ئۆنلاین توانیمان پرۆسەیەکی نوێ بێنینەوە بەڵام نەمان دەتوانی ئۆنلاینەکە ئەو پرۆسەیە حەقی خۆی تەواو بدا بە خوێندکاران بۆیە ئەم چەند ساڵەی پێشوو ساڵانیشە بۆ 60 ڕۆژ بووە 50 ڕۆژ بووە ینی لە ساڵی 2014ەوە کە قەیران و پاشەکەوتی بودجە دەستی پێکردووە لە دەبەری سلێمانی بە بەردەوامی گرفتی بایکۆت هەبووە یعنی ساڵێک نەبووە ئێمە ساڵی پاری لێ بەدەر بێ ساڵی خوێندنی 2023 2024 لێ بەدەر هیچ ساڵێک پرۆسەی خوێندن نەیتوانیوە بە بە لەم بیدایەتەکەی لە مانگی دۆ دەست پێ بکە و لە مانگی شەش کۆتایی بێ کەواتە هەموو پرۆسەی دەستپێکردنەکانی خوێندن لە 2014 بۆ ماوەی دە ساڵ بێجگە لە پار هەمووی لە قەیرانا بووە. بەڵام هەموو ساڵەکان توانیمانە سەرکەوتن بەدەست بێنین بە سەد سڕی ئەو بابەتە چییە بە سەد ڕۆژەکەیشەوە و بە بە کۆرۆنایشەوە بە هەموو ئەوانیکەوە تەبعەن ئەگەڕێتەوە بۆ سێ فاکتەری ڕیسی یەکەمیان فاکتەری یەکەمیان بەڕاستی دڵسۆزانی دایک و باوک لەم سنوورەدا ینی بەشێکی گەورەیە بێ بگەڕێننەوە بۆ دایک و باوک و هیمەتی ئەوان بۆ خوێندکارەکانیان بۆ مناڵەکانیان. بەشی دووەمی دەگەڕێتەوە بۆ مامۆستایان و دڵسۆزی مامۆستایان و بەڕێوەبەر و پرۆسەکە لە ناوچەکەدا. بەشی سێیەمی دەگەڕێتەوە بۆ زیرەکی خوێندکارەکان. یانی هەر سێ پرۆسەکە لێرەدا یەکی گرتۆتەوە لە پارێزگای سلێمانیدا و لە مەنتیقەی سلێمانی و دەبەر و ئینەکەیدا بۆیە توانیومانە لە زۆربەی ساڵەکانە لەم ساڵانەدا زۆربەی ئێمە بەشی شێری یەکەمەکان بەر شاری سلێمانی و ناوچەکانی دەبەری سلێمانی بکەوێت. زۆر باشە گەرم وڵات مامۆستا مامۆستا لەتیف بەڕێزتان هەم کۆمەڵناس و پەروەردەکارن و هەمیش بەڕێوبەری پەروەردەن. هەڵسەنگاندنت بۆ دەرەنجامانە چییە بە تایبەتی خۆتەزانی وەکو مامۆستاش بەڕێزیشیان فەرمووی بە دۆخێکی دژوار خوێندن ئەمساڵ تێپەڕی. بەڵێ زۆر سپاس کاتتان باش. ڕاستیدا تەرخانکردنی بەرنامەی پانۆراما بۆ بابەتێکی وا و لە کاتێکی وایە گرنگی و بایەخی خۆی هەیە بێگومان دەزانن ئەمساڵ بابەت دۆخی خوێندن لە هەرێمی کوردستان و بەتایبەتی لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕین ڕاستی دۆخێکی زۆر سەخت بوو و هەمومانیان نیگەران و ماندوو کردانی بەڕاستی ئەو دۆخە بەهۆی نەبوونی مووچە و خراپی گوزەرانی دۆخی مامۆستاش و فەرمانبەرەکانیشی سە ناویان ناوە بایکۆت یا هەر بابەتێکی تر چونکە گەر دۆخی ئابووری و بار و گوزەرانی مامۆستا و فەرمانبەر باش بێ قەت ئەم زاراوە و مستەڵەحانە ئێستا دروست نابوون چونکە هۆکارەکەی ئەوەیە بەڵام کۆتا جار ئێمە توانیمان یەکێک لە پرۆسە گرنگەکان کە پرۆسەی تاقیکردنەوەیە لە هەموو قۆناغەکانە چ پۆلی دوانزە بێ یا پۆلەکانی تریش بێ هەر تاقیکردنەوە هەمووی بۆ خۆی گرنگی و بایەخی خۆی هەیە هەتا بازنەی یەکەم لە قۆناغی دوانزە گرنگتر و بەبایەخترە بەداخەوە ئێمە ئەم گرنگیدان و بایەخە و فۆکەسەی زیاتری کە ئێمە لەسەر پۆلی دوانزەکان هەمانە قۆناغەکانی ترمان تا ڕادەیەک لە بیر چۆتەوە کە لە کاتێکا بازنەی یەکەمی خوێندن زۆر گرنگە هەر بۆیە ئەگەر ئەم شەو دیقەتی قسەکانی بەڕێز وەزیری پەروەردەتان دابێ باسی قەرەبووکردنەوەی نەخوێندنەکە کە بە کردنەوەی خول و ئەوانەیە بۆی بتوانێت بەشێک لەو خوێند لەو بابەت و مەنهەجانەی کە نەخوێنراوە قەرەبووی بکرێتەوە کەواتە ئێمە لەمەوە ئەچینە ئەو دەرەنجامەی کە هەموو قۆناغەکان گرنگی خۆی هەیە و دەبێ هەموو هەوڵ بدەین بۆی ئەم ئەم زیانەی کە بەر خوێندن کەوتووە وردە وردە ئیشی لەسەر بکەین بۆیە من دەمەوێت جگە لەوەی کە بە سەرکەوتنی پرۆسەکە و بە ئەنجامەکانیشی دڵخۆشم بە تایبەتی لە هەموو کوردستانە بە تایبەتی لە سنووری سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ئەوانە کە ماوەیەکی زۆر خوێندنی تێدا نەبوو و پرۆسەکە تا ڕادەیەک ئەتوانم بڵێم پەکی کەوتبوو بەڵام توانرا بە هیمەتی هەموو لایەک بتوانرێ ئەو دۆخە مەترسیداری کە باسە کرا کە خوێندن ئەفەوتێ و دڵەڕاوکێکی زۆری بۆ خوێندکاران و بۆ دایک و باوک و بۆ مامۆستا بۆ هەمومان دروست کردبوو ئەوانەمان تێپەڕانوە ئەوەی ئێستا بەدەست هاتووە گرنگە و جێی بایەخی هەمومانە بەڕاستی و دڵخۆشین پێی چونکە خۆتان ئەزانن پرۆسەی تاقیکردنەوەکانی پۆلی دوانزە ئیتر لە سەردەمی پێش ئێمەشەوە تا ئەم لەحزەیە ئیتر کاڵن پۆلی دوانزە هەموو کەوێتە وەزعێکی زۆر خراپەوە یعنی وەک وایە مەنع تەجەولی هەبێ یعنی ماڵەکە تەلەبەی یا خوێندکاری پۆلی دوانزەی هەبێ ئیتر وا وا بیرەکەیتەوە بێ دەست لە دنیا بشوە لەبەرەوە ئەمە بابەتێکە بەڕاستی من قەناعەتم وایە دەبێ ئەم دۆخە تێپەڕێنین ینی گرنگە خوێندکاران کێبرکێ لە بینی خۆیانە هەبێ بۆ بەدەستهێنانی نمرە و پێشکەوتنی ئاستی مەعریفی و زانستیان بەڵام ئێمە بیریشمان نەچێ ئێمە ساڵانێکی زۆرە زۆر شتێک هەبووە پێویست بووە کە بۆی بۆ مامۆستایان و بۆ خوێندکاران و بۆ ناوەندەکانی خوێندنی بکەین نەمان کردووە بەڕاستی بۆیە ئەمەی کە ئێستا بەدەست هاتووە گرنگە و بە بایەخیشەوە دەتوانم بڵێم سەیری دەکەین بەڵام بەڕاستی ئەبێ ئەومان لەبیر نەچێ ئەم پرۆسەیە پرۆسەیەکە هەمەلایەنە بووە و ماندووبوونێکی زۆری تێچووە بە تایبەتی کەسوکاری خوێندکارەکانمان کە بە بەردەوامی لەو فەترانەی کە بە تایبەتی لەم ساڵە کە ماوەیەکی زۆر خوێندن نەبووە بەردەوام دڵەڕاوکێ و ترسیان هەبووە. بەڵام ئەم خوێندکارانەی کە ئێستا لە سلێمانی و لە هەولێر و لە دهۆک و لە هەر شوێنێکی ئەم کوردستانە پلەی یەکەم، دووەم، سێیەم یا هەر ئاستێکیان هەبووە، بەڕاستی جێگەی ڕێز و جێگەی پێزانینە و پیرۆزبایی گەرمیان ئاراستە ئەکەین هەموومان بێگومان و ئەو خوێندکارانەشی کە دەرچوون و نەیانتوانیوە ئیتر بە نمرەیەکە بە point ێکە یا بە هەر چەندێکە ناویان لە ناو یەکەمەکانا هەبێ یا پەروەردەیەک یا شوێنێک بەڕاستی ئەمە مانای ئەوە نییە ئیتر ئەمە کۆتایی دنیا بێ یا ئەوەی کە یەکەمە یا ئەوەی دووەمە و سێیەمە ئەوەی کە لەوان دەرەجەی کەمتر هێناوە ئەوان هیچ نین، بێگومان ئەوانیش گرنگن، پیرۆزبایی گەرمیش لەوان ناکەین کە دەرچوون و ئێستا بیریشمان نەچێ ئێمە سیستمی تاقیکردنەوەکان و خوێندن وای لێهاتووە خوێندکار ئەتوانێ بە ئارەزووی خۆی و بە ویستی خۆی ئەو وانەی کە ئەزانێ باش نییە تیایا ئەتوانێ شەرت بیکا ئەتوانێ وەڵام نەداتەوە هەڵیگرێ بۆ خولی دووەم بۆیە ئەو خوێندکارانەشی کە تایەتی من کە ئێستا هاتم ژمارەیەکی زۆر خوێندکار لە زۆرێک لە پەروەردەکانە بەشێک لە وانەکانیان هەڵگرتووە بۆ بۆ خولی دووەم بێگومان ئەوانەش نەتیجەی باشیان هەیە و ڕێژەی دەرچوونیان لە ئاستێکی دڵخۆشکەرە بۆیە من پیرۆزبایی لە هەموو خوێندکاران و لە خوێند کەسوکاریان و لە مامۆستایانی بەڕێز لە هەموو ئەو کەساناکەم کە بە پرۆسەی پەروەردەوە ماندوو بوون. دەرکەوتنی یەکەمەکانیش لەم سنوورەیە ئەو پەڕی دڵسۆزی و لەخۆبردوویی مامۆستایان دەرەخا بەڕاستی سەرباری هەموو نیگەرانیەکانیان سەرباری هەموو ئەو ناڕەحەتیانەی کە تووشیان بوو لە بەسەلەی نەبوونی مووچە و خراپی دۆخ و گوزەرانیان هەتا لە ناو شار وە لە ناو شارەکان کەمێک باشتر بوون هەتا ئەو مامۆستایانەی کە لە ناو لە دەرەوەی شارەکان کە ئەگەر جارێک بۆ مامۆستایەک لە ناو شارە قورس بوو بێەوە بۆ دەرەوەی شار دەیان جار قورس بووە چکە خۆتان نەزانن هاتوچۆ و کۆمەڵێک ئەرکی گران و سەختێکی زۆری ڕۆ بە ڕووبەرێتەوە بەڵام خۆشبەختانە ئەوانیش دەرەنجامەکان بێگومان دەرەنجامەکان نیان هێشت بە ئاراستەیەکا بڕوە کە زیانەکانمان زۆر کەمەرشکێن و زۆر خراپ بن بۆیە من دەمەوێت پیرۆزبایی لە تەواوی مامۆستایانی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە هەموو مامۆستایانی کوردستان ئەکەم کە توانیان ئەم پرۆسەیە تا کەناری ئارامی بەرن و لە ناویشیانە مامۆستایان بەڕێوەبەر و مامۆستایانی بەڕێزی سنووری پەروەردەی شارباژێر کە دەزانم بەڵێ دەزانم ناڕەحەتی و سەختی شایەتی بۆ دەمەک ڕۆژنامەنووس بەڕاستی دڵسۆزی زۆر من لە شوێنی خۆم ئەنرژیت لێ وەرەگرم دڵم زۆر زۆر سپاس کات بینم بەو شێوەیە لە ڕاستیدا من ویستم ئەوە تەواو بکەم کاک زانا بەشێکی زۆری مامۆستایانی ئێمە مامۆستایانی بەڕێزی وانەبێژن کە بە مووچەیەکی کەم، بە مافێکی زۆر کەم، بەڵام ئەرکێکی قورسیان کەوتە سەر شان، بە تایبەتی بەشی زۆریشیان لە ناو قوتابخان ئاماد ئامادەییەکانی ئێمەن و پۆلی دوانزەیان هەبووە، بەڵام بە هەموو ناڕەحەتیەکان نەیانهێشت ئەو پرۆسەیە پەکی کەوێ و بەردەوام بوون بێگومان لەگەڵ مامۆستایانی بەڕێزی دامەزراو و بەڕێوەبەرەکانیشیان، بۆیە من دەستخۆشیان لێکەم، سوپاسیان ئەکەم، هیوادارم بتوانین لە ساڵانی داهاتووە ئەم کێشە و گرفتانەی کە هەبوون بتوانین وەلای بنێن کۆمەڵێک بەرنامە و پلان هەبێ بۆی بتوانێت ئاستی زانستی و مەعریفی خوێندکاران و قوتابیانی ئێمە لە ئاستێکا بێ کە هەمومان پێی دڵخۆش و شاگەشکە. سپاستەکەم مامۆستا. بەڕێز مامۆستا عومەر تۆ ڕیفۆرمستێکی بواری پەروەردەی هەمیشە فکری نوێت داینای نوێت یان بۆ گۆڕانکاری پێیە. چی بکرێت بۆ ئەوەی ئیستنتاجی ئەو بابەتە بکرێ و خەڵکێکی زیاتر وەبەرهێنان لەسەر ئەو مەوزوعە بکرێ خەڵکی ململانێکە ئەوە بێ وڵات بەڵام دواجار وەکو چۆن جاران ئەیانوت کابرا خوێندەوارە یا دوای دەرچووی زانکۆیە وانە قەدری گەورە بۆ خوێندن پیا بێتەوە نەتیجەی ژیان لەسەر خوێندنە جارێکی تر بنیات بندرێتەوە کە ئێستا بەداخەوە گرفت و بەربەستی بۆ دروست بووە مەبەستی من پرسیارەکەی من ئەوەیە ئەمە بەو سیستمەی ئێستا بڕوات تەبیعیە یان بێ بیر لە میکانزمێکی تر بکەینەوە بۆ ئەوەی بتوانرێ ئێستا ئەمڕۆ تەواوی کوردستان سەرقاڵی ئەو پرسەیە. زانی چی کاک زانای شتێک بۆ جەنابت ڕوون بکەمەوە من دایمەن سێرچەکەم بەسەر پەروەردە لە جیهانە لە جیهانە زۆر من لە دەرچوونی قوتابخانەی شوەیفاتە هاتم دە یەکەمەکەی عالەمم بۆ بۆ زۆر خەڵکی بانگ کردبوو شوەیفات تەمان بیناکەیان تازە بوو و هەموو بەرپرسانی حیزبی و حکومی سلێمانی بانگ کرابوو من هاتم دە یەکەمەکەی عالەمم کە هەموو خەڵک وازانێ فنلەندا یەکەمە فنلەندای تیانە تەمان هاتم ئەو دە یەکەمم لە ڕێگەی تۆڕەکانی ئینتەرنێت وەرگرت و باسم کرد و پێشکەوتنەکانم باس کرد و سیستەمی خوێندنەکانم باس کرد بۆیان و لەگەڵ ئەمەشدا کۆنفرانسێکی زانکۆ هەبوو وەزیری پەروەردە ڕووی کردە ئێمە وتی هەندێک قسە هەیە هەقەیە وەڵامی پرسیارەکان بەرەوە من هەڵسام قسەم کرد مامۆستا دڵشادیشی لێ بوو باسی ئەوەم کرد وتم ئەم سیستەمەی ئێستەی کە خەڵک هەر هەمووی لەسەر ئیمتیحانات قسە دەکا ئەم سیستەمە سیستەمێکی هەڵەیە بەڕاستی ناکرێ بەم سیستەمە بڕۆین لە 2005 ئێمە چونەتە دەوڵەتی تورکیا لە تورکیا بەڕێوەبەری گشتی ئەستەنبوڵ کە عومەر باڵبای بووە 36 پەروەردەی تیا بووە ئەوانەی کە لەگەڵ منا بوون مامۆستا دڵشاد بووە مامۆستا کەوکەس بووە مامۆستا شێخ حسین بووە بەشێک لە بەڕێوەبەری پەروەردەکان بووە باسی ئەوەی دەکرد دەیوت ئیمتیحانات لای ئێمە پۆلی دوانزە وەکو یانزە وەکو دە وەکو نۆ وەکو هەشت وایە هیچ جیاوازیەکی نییە ئەوە زانکۆکانە خۆیان تەڵەب دەکەن دەڵێ ئێمە فۆڕمی تایبەتمان هەیە و تێستی تایبەتمان هەیە بە خوێندکاران داوا دەکات بۆ نمونە باسی ئەو ساڵی کرد بۆ ئێمە وتی ئێمە لە لە زانکۆکانی تورکیادا ئەمساڵی ئەلانی کرۆ 100 هزار خوێندکار وەرەگرێت 100 هزار خوێندکار یەک ملیۆن خوێندکار تەقدیمی کردووە ئەمە لە 2005 ینی 20 ساڵ 19 ساڵ پێشیسا دەورە ئەبێ ئیسە گۆڕانکاری ئەمە ئەمە تورکیا کە دەوڵەتێکی لەوانەیە زۆر پێشکەوتوو نەبێت لە ڕووی علمیەوە بەڵام هەموو دەوڵەتەکان ئێستا لەم شێوازە دەڵێت 100 هزار فۆرم ئێمە تەوزیعمان کرد بە پێی اختصاصات تۆپ جیا، زانستیەکان جیا، فیزیا جیا، پەروەردە جیا، وێژەیەکان جیا، پیشەیی جیا، لەمە 900 یەک ملیۆن خەڵ تەقدیمی کرد 900 هەزاری ئەچێتە ماڵەوە 100 هەزار کەس ئێمە وەرەگری ئەو 900 ئەچێتە جامی عالیەکان بەشێکی زۆر ئەچێتە ئەم سیستەمە بەردەوامە بێ یعنی ئێستا ئێمە لە شەڕاین من بە ڕاستی پێ بڵێم یعنی ئێمە لە جەبهەیەکی زۆر گەورەداین لە پرۆسەی پەروەردەدا بەس ئێمەی تێدانین دایک و باوک لە جەبهەکایە چونکە هەموو مەسیری خوێنکار بەستراوەتەوە ژیانی داهاتووی چۆن بنیاد بنێ بەستراوەتەوە بەم دەرەجەی پۆلی دوانزەوە دەرەجەکەی باش بێ چێتە شوێنێ باش نەتایج ئیشێکی باشی دەسەکەوێت بەڵام لە دنیادا ئەمە ئەمە شتێک نییە ناوی ئەمە بێت بەڕاستی ئەوان پرۆسەکە بەو شکڵە دەکەن دەڵێن ئێستا مەسەلەن من مامۆستا هاتۆتە ژوورەکەی من وتێتی من لە هەموو تەمەنمە هەر حەزم نەبوو ببمە مامۆستا بەڵام قوبوڵێکی مەرکەزیە لە زانکۆکانی بەم قوبڵە چێ من بە دکتۆر ئارام وتم دکتۆر ئارام ناکرێ ئەم شەڕە هەر بە ئێمە یکەن حەقی ئەم شەڕە بچێتە لایەوە جوابیشی دام وتی ڕاستە وتی ئێمە ئیشی لەسەرەکەین بەڕاستی ئیستا من کە ئەچم پرسیاری ئیمتیحانات من ئەمێنە مەسەن لێرەوە چم سارێکی شوڕتەم لەگەڵایە لە ئەڕۆمە هەولێر سەعات دوانزە نیو پرسیارم لەگەڵ دوانزە نیو لێوە دەگەڕێمەوە 20 کەس لە هەولێر لە وەزارەت و لەگەڵمایە دوو پاس دوو پێنج سیارە بە ڕێگەین بەم جادا بە شەو سەعات یەک دێمە سلێمانی چواری بەیانی گەشتمە سلێمانی ئێمەش پێنج بێ بین چواری بەیانی پێنج دەسەکەین بە تەوزیع بە پەروەردەکان یعنی ئەم ئەوان چەند کەسیان لەگەڵا بەڕاستی پرۆسەیەکە ڕاستە لە ناحی ئەمنی و پرۆسێکی زۆر مهمە وەکو جەنابی وەزیر باسی کرد ئەمساڵ گزی کردن ئەوە یەکێکە لە قسەکان 50 گزی هەبووە پار 250 ینی ئەمساڵ ئەو نەتایجە کە بەدەست هاتووە کەس ناتوانێت قسەی لەسەر بکە و جەنابی وەزیری پەروەردە خۆی وتی وتی پرۆسەکە زۆر خاوێن بوو کەواتە سلێمانی کە دەنگی دەرچوویەکی باشی هێناوە گەرمیان هێناوێتی و لێ هێنایەتی کوێ هێنایەتی کەواتە پرۆسەکە پرۆسەیەکی شەفاف و جوان بوو ئێمە زۆر ماندوو بین بەڵام پرۆسەکە پرۆسەیەکی عەسکەریە ئەم پرۆسە بەڕاستی تۆ ئەڵێی ئێمە چی بکەین گۆڕان بەڵێ. ئەبێ ئەگەر گۆڕانکاری ئەکەین خەڵکێک هەبێ بەڕاستی بێ ئومێد ئەگەر نەبێ. گۆڕانکاری ئەکەین ئێمە ئێمە چۆن ئیمتیحانی چواری سەرەتایی لەسەر وەرەقە دەست پێ دەکا یەک و دوو سێ هەڵسەنگاندنە چوارەوە دەست پێ دەکا هەتا دەکاتە یانزە ئەتوانی نیشتیمانی هەبێ وەکوو نۆ ئەتوانین لە یانزا نیشتیمانیمان هەبێ بەڵام دوانزەیش بە هەمان شێوەی یانزە ببێ دوای ئەو دەرچووانە زانکۆکان کێ ئەیەوێ بچێتە بەشی طبیەکان ئەوە بەشی طبیەکان فۆرمێکە بێ تێستێکە بێ بەو تێستە وەرگیرێ کێ بچێتە بەشی وێژەی و کێ بچێتە بەشە پیشەیەکان ئەبێ ئەم ئەخر ئەو ئەو شارەی هەیە مەسەلەن کێ ئەڵێ هەمووی داوای تاقیکردنەوە بکەین داوای بەڕاستی مەسەلەن تەنها پزیشکی تاقیکردنەوە ناکا نییە من مامۆستا. ئەکرێت لەسەر پرۆگرامیش قسەم کردایە بەڵام بەڵێ. بەرنامە بەرنامەیەوە نییە بەڵێ. بەڕاستی پرۆگرامیش لە دنیادا بەم شکڵە نەماوە ئێمە کە ئیشی لەسەرەکەین ئەوەی تەربیەی مستەدامە کە ئیشی لەسەرکە UNDP کە بۆ پانزە ساڵە کە ئیش دەکات لە هەموو عالەما 2000 و کردی بۆ 2015 پانزە بۆ سی ئیسا شەش ساڵی ماوە لە 2030 بۆ 45 سیستەمەکە بە کاملی بێ پرۆگرامیش گۆڕێ ئێمە ئەمی کەمان نەگۆڕی ئەوی کەمان چۆن پێگۆڕێ بۆیە سیستەمی تاقیکردنەوەکان بەم سیستەمێک کە ئێمە دەیکەن تەنها لە چەند دەوڵەتێکی بڵێن دوور لە دیموکراسی دەوڵەتێکی شمولی ماوە. لیبرال نیو لیبراڵیش نینەوانە ینی دەوڵەتان لیبراڵەکان دەوڵەتە دیموکراسیەکان ئەوانە زۆربەی تاقیکردنەوەکان ڕووبەڕووی زانکۆکان کراوەتەوە، ئەوە زانکۆکانن دێنن تێستی تەلەبە دەکەن و ئەو تەلەبەیش لەسەر ئارەزووی خۆی ڕووەکاتەوێ، ئەو کاتە خوێندکارێ بە قوبوڵی مەرکەزی ناچێ بۆ شوێنێک دەرەجەی بەرز بێ بە شوێنێکی کە من بۆ نموونەیەکی بەسیت پار یەکێ لە یەکەمەکانی ئێمە سەردانمان کرد وەکو سلێمانی سەردانمان کرد یەکەمەکەی کە سەردانمان کرد وتی من ناچمە کولیەی طب وتی من حەزم لێ نەبووە من حەزم لە بیرکاریە ببمە عالمی بیرکاری لە بەرزایەکانی سلێمانی بوو ماڵیان کە سەردانمان کردی منە حەزم لە یعنی سەیری بکە لەوانەیە عالمی بیرکاری زۆر مهم بێ ئێمە پێویستمان لە وڵاتە بەو هەبێ نەک پێویستمان بە لەوانەیە بە مهندیس بیان دکتۆرێک بێ ئەمە بۆ عالمی بیرکاری باشە بۆ وڵاتە لەبەر ئەوەی یعنی ئەتەوێ بڵێ خواستی خوێنکارەکە مرۆڤەکە ڕەچاو بکرێ و تێستیش بکرێ سە خواستەکەی. خۆی ئەبێ لە دنیا وایە بە بە من بتم بە لە سەتا نەوەتی دەوڵەتی دنیا وایە کەمێ لە دەوڵەتە خۆسەپێنەر و دکتاتۆرەکان ماون لە دنیادا بەم شکڵ و شێوازە ئیمتیحانی ئەکەن و ئێستەش قۆپی لای ئەوان هەر ماوە و گرنگی هەیە و پرۆسەکە پرۆسەیەکی شەفاف نییە پرۆسەیەکی زۆر خراپە بەڵام ئێمە ئیتر ئەبێ لەم هەنگاوە کۆتایی پێ بێنین بچینە پرۆسەیەکەوە چۆن دنیا سەیری بکەین ئەو دنیا چۆن بەرەو پێش ڕوا بەو شێوە بڕۆین ئێستا ئەو وڵاتانی کە زۆر پێشکەوتون سیستەمی کە من لە دەوڵەتەکەی کە سەیرم کرد یەکێک لەو دەوڵەتە زۆر پێشکەوتوانە مەسەلەن سیستەمەکەی شەش سێ سێ نییە شەش سێ سێ ینی شەشی سەتایی سێ متوەسەتی شەش دوو دووە یعنی زۆری خوێندنیش نەبووتە هۆی ئەوەی کە بتوانێت وڵاتەکە بەرەو پێش بە شەش دوو دووەکە سەیرەکەی بۆتە یەکێک لە وڵاتانی کە پێشکەوتنی بەدەستێنا بۆیە پرۆسەی خوێندن ئەبێ ئێمە لەم قۆناغەدا بڵێین شەفاف بۆ تەواوە، غەشی تیا نەکراوەتەوە، پرۆسەکە زۆر هیلاک بووین تەواوە، بەڕاستی مەسئەلەی ئیمتیحانات و وەرەقەی سمارت، پرۆسەی پرسیار، پرسیار ناوی تەلەبەی لەسەرە، ڕەسمی تەلەبەی لەسەرە، ئەو پرۆسەی بڵێن لە ڕووی غەشەوە هەمووی کۆتاییمان پێناوە. جاران دەفتەرەکە دەرزی لێ دەدرا، دەرزی. ناوی دەفتەرەکە توانرا بگۆڕرێ بیخەنە ناو تەلەبەیەکی کەوە. دوایی کرا بە دوورین. من چونکە لە پرۆسەکە بووم و دێ. دوایی بە مەکینە درا. ئەوەش کۆتایی پێ. ئێستا فۆرمێکی سۆمایە. ئەم فۆرمە کەس ناتوانێ یەک دەرەجە. هەر تەلەبەکە خۆشی فۆرمەکەی خۆی بینێ. یەک غەش نییە لە تەلەبەی کورد. لەو کاتەوە بۆ بە سۆما ئێمە کە ئیعترازە نەوسێ تەلەبە هیچ تەلەبەیەک نەتایجەکەی هەڵە نییە زۆر کەم هەڵەیە ئەو خەڵا هەبێ لە بەڕاستی لە جیازەکە لە نەقلی دەرەجەکانە غەڵت بووە باش ئەینا لە تەسیحاتە غەڵت نییە لە تەسیحاتە پرۆسەیەکی زۆر شەفاف و باشە بۆیە ئەبێ ئەم پرۆسە تا ئێرە باشە بەڵام لێرە ئەبێ گۆڕانکاری پێ بکەیت ئەگەر گۆڕانکاری بێنەکەین بەڕاستی ئێمە ئەچینە پەراوێزی پرۆسەی پەرودۆ لە جیهاندا. لە دنیادا. بە ڕوخسەتی مامۆستا ئەچینە لای سێیەمی زانستی لەسەر ئاستی هەرێم کە لە سنووری پارێزگای ڕان ئیدارەی ڕاپەڕینە لە شاری ڕانیە ئەچمە لای هاوکارم خالید خالید سڵاو لێبێ بەناوی خۆم و هاوکارانم و هەردوو مامۆستا عومەر و مامۆستا لەتیفیش پیرۆزبایی لەو خوێنکارە و سەرجەم خوێنکارانەکەین بفەرموو. بەڵێ لە سنووری پەروەردەی ڕانیە دوو خوێندکار بە پلەی دووەم و سێم توانیویانە لەسەر ئاستی هەرێمی کوردستان بەدەستی بێنن لە بەشی زانستی ئێستا ئێمە لە ماڵی خوێندکار محەممەد ئیسماعیلین کە بە کۆنمرەی 99.4 توانیویەتی پلەی سێم بێت لەسەر ئاستی زانستی لە هەرێمی کوردستان دەچمە لای محەمەد خۆی چەند پرسیارێکی ئاراستە دەکەم محەمەد سڵاوت لێبێ هاوڕێیانم لە کورسات نیوز پیرۆزباییان هەیە و بە ناوی ئەوانەوە پیرۆزبایی لێ دەکەین هیوای سەرکەوتنت بۆ دەخوازین تەسەوڕت دەکرد ئەم نمرەیە بێنی پێشبینی ئەوەت کردبوو یعنی لە ئەنجامی کۆششەکانت؟ بەڵێ هەر هەوڵی کۆش هەوڵ کۆششی خۆم نەکرد بۆ خوێندنی ئەو ساڵ دەگەڕێمەوە بەڵکو هەر لە سەرەتای قۆناغەکانی خوێندم هەمیشە بۆ ئامانجی باشترین خوێندومە هەمیشە بۆ بەرزترین نمرە خوێندومە بەڵێ پێشبینیم کردبوو. باش نمرەی چەندت بەدەست هێنابوو لە چی غەڵەتت کردووە نەتوانیوە نمرەی تەواو بەدەست بێنی یعنی کام بابەتت هەڵەی تێدا بووە و نەتوانیوە نمرەی تەواو بەدەست بێنی؟ کۆ نمرەکەم 99.4 بوو تەنها دوو غەڵەتم هەبوو ئەویش لە بابەتی فیزیا و کوردی. فیزیا و کوردی. بەڵێ چوار باش ڕۆژانە چەند سەعات کۆششت کردووە چۆن هەوڵت داوە خەوت چۆن بووە بە چ شێوەیەک بووە؟ خۆی ڕۆژانە من ڕۆژانە لەگەڵ بابەتەکان ڕۆشتم زۆربەیان بە زۆری لە بینی شەش بۆ حەوت سەعات خوێندوومە هەوڵم دا خەوی خۆشم ڕێکخەم کە ئەویش بە زۆری لە بینی حەوت سەعات هەشت سەعات هەوڵم داوە لەو بینەدا بخەوم بۆ مای ئەو ئەو بۆ ماوەیە. باشە بەشێک لە گەنجان ئێستا با بڵێین گیرۆدەی تۆڕە کۆمەڵایەتیەکان و ئەوانن تۆ وەکو خوێندکارێک تا چەند مۆبایلت بەکارێناوە تۆڕە کۆمەڵایەتیەکانت بەکارێناوە؟ تا ئێستاش من مۆبایلم نەبوو بە هیچ شێوەیەک بەکارم نێناوە تۆڕە کۆمەڵایەتیەکانیش هیچ دانەیەکم نەبووە تەنها جار و بار تەلەگرام بەس بۆ نامەیەک بۆ مامۆستاکان بنێرم بۆ پرسیارم هەبوو یان بە تەلەفۆن قسەم لەگەڵ کردبێ دەنا بە هیچ شێوەیەک بەکارم نێناوە. باشە دەڵێن تۆ لە بیرکاری زۆر زیرەکی پێشتریش بەشداریت کردووە لە پێشبڕکێی دیکەدا با بڵێین دەتەوێت لە چ بەشێک درێژە بە خوێندن بدەی ئارەزووی چ دەکەی بیخوێنی بۆ قۆناغی داهاتووت؟ لەخوا بێزەت وەڵا لە بیرکاری زۆر باشم بەڵام من خۆم حەزم لە بەشە پزیشکیەکانە بە تایبەتی پزیشکی گشتی بەڵام بوارەکە تا ئێستا بڕیارم نەداوە لە چ بوارێک بوارێکی پزیشکی بشی بخوێنم. باشە ڕێنمای چیە بۆ هاوڕێکانت ئەوانەی کە نەیانتوانیوە نمرەی باش بەدەست بێنن تا چەند پێویستە بەردەوام بن کۆڵ نەدەن بۆی بگەنە سەرکەوتن؟ بەڕاستی بەرداوم بوون دەبێت بەرداوام بی لە پۆلی 12 سارد نەبیەوە بە هیچ شێوەیەک بەرداوام بە هەوڵ و بە گڕ و تینێکی زیاتر بخوێنی چونکە بەڕاستی بەرداوام بوونی دەوێت بابەتەکان بۆ ئەوی کۆنتڕۆڵیان بکەیت نابێت سار بێتەوە بە تایبەتی پامیشم بۆ بۆیان ئەوەیە کە بە وردی بابەتەکانیان بخوێنن هەوڵدەن خەوی خۆیان ڕێک بخەن زۆریش زەخت لە خۆیان نەکەن بۆ سەعی بەڵام هەوڵی خۆیان بدەن تا ئەو پەڕی توانای خۆیان. باشە دەست خۆش. زانا بەڕێوبەری پەروەردەی ڕانیەش لێرەیە پێم خۆش بوو یەک دوو پرسیاری لێ بکەم مامۆستا ئەگەر بێ ئێرە پەیامت چیە بۆ خوێندکارە سەرکەوتوەکان و پەیامت چیە بۆ خوێندکارانەی کە نەیانتوانیوە لە خولی یەکەمدا سەرکەون و نمرەی باش بەدەست بێنن؟ سوپاس بۆ ئامادەبوونی کورسات کە لە یەکەم دەقەوە لەگەڵمانە و ڕاستەوخۆ سەردانی ماڵی یەکەم و دووەمەکانی سنوورەکەمانی کردووە. وێڕای دڵخۆشیمان بەو ئەنجامە باشانەی کە لە سنوورەکەمان هاتووە وەکو ئیدارەی ڕاپەڕین هیچ ساڵێک بێبەش نەبووین لە پشکی شێرمان بەرکەوتووە لە یەکەم و دووەم و سێیەمەکانی سەر ئاستی هەرێمی کوردستان ئەمساڵیش خۆشبەختانە دووەم و سێیەم لەسەر ئاستی پەروەردەی ڕانیە بەدەستمان هێناوە بۆ ئەو مەبەستەش ئەمشەو ئێمە چەپکە گوڵی پیرۆزبایی و دڵخۆشی خۆمان گەیاندۆتە خوێنکارانمان کە لەسەر ئاستی پەروەردەی ڕانیە ئەو ئەنجامە باشانەیان بەدەستهێناوە و ئومێدەوارم خوێنکارانی ماوە یاخود ئەوانەی کە لە ئاست داخوازیەکانی خۆیان نەبوو و خۆیان هێشتۆتەوە ئەوانیش بە ئاواتی خۆیان بگەن و بە خەون و خولیای خۆیان بگەن. بەڵێ زانا ئەمەی کە بیستان هەم پەیامی ئەو خوێندکارە بوو کە سێیەمە لەسەر ئاستی زانستی بە کۆنمرەی 99.4 هەمیش پەیامی بەڕێوبەری پەروەردەی ڕانیە بوو بۆ ئەو خوێندکارانەی کە نمرەی بەرز و هەموو ئەوانەش کە نەیانتوانیوە لە خولی یەکەم نمرەی باش بەدەست بێنن. بەڵێ سوپاس خالید بۆ تۆ سوپاس بۆ کاکە حەمە. مامۆستا کە ئێمە لە ڕاپەڕین بووین ینی ئەو خوێنکاریان ئەدوان تۆ وتت نمرەی باشمان هێناوە لە چوارتا بەڵێ ئەوەی ئەمەمان بۆ باسکی لەگەڵەوەشە پرسیاری ئەوم هەیە بەڕاستی ینی هەندێک خەڵکی ڕەنگە دەرسی هێش بێتەوە بۆ خولی دووەم یان نمرەی بە دڵی خۆی بەدەست نێنابێ ئایا ئەمە کۆتایی دنیاە من مثلەن لەگەڵ مامۆستا قسەمان کرد پێش قسە تەلەبە هەیە مەسەلەن شەش امتحانە چواری سەتی هەیە سەتی هێناوە تاکید پار هەمان بۆ پێرار بەسیم ساڵ هێشتا نەمبینوە احتیمال لەوی کەش هێشتبێتەوە بۆی دوو دەرسی لە قوتی باشەکان هێشتبێتەوە بۆی لە دوو دەرسەکەی کەش بێنێ بۆی دەرەجێکی باشە بچێتە کۆلێژێکی باش بێگومانەوە ئێوە هەر ئەبێ متابعەی کەی بەڕاستی ئەوە ئێستا یەکێک لە بەڕێوەبەری ئامادەیەکانی سنووری پەروەردەی شارباژێڕ نەتیجەی چەند یەک دوو خوێندکاری بۆ ناردبووم کە بەڕاستی نیشانی مامۆستا عومەریشم ما ینی نزیکەی 99 یەکێکیان یەکێکیان 97 ینی بەڕاستی ئەمە لە شوێنێکی وەکو شارباژێڕا کە هەمیشە لە زۆر شتا پێشەک بۆ بەڕاستی جێی دڵخۆشیە بەڵام کە ناچێتە ناو ئەو ڕیزبندیەوە خۆتانەزان و مامۆستا عومەریش جەنابیان ئاگادارەوانە کۆمەڵە مەعادەلەیە تا دەرەکرێت و پۆینتات و نازانم دوای ئەوێ بە حروفی ئەبجەد یانی کۆمەڵێک مشکلەیە کە ئێمە ساڵانە ئێمە پار و پێرار لە گوندێکی دوورە دەستی وەکو ماشان کە سەر سنووری ئێرانە یەکێک لە خوێندکارەکانمان 97 هێنا بوو ئەنی بەڕاستی ئەمانە بۆ خۆی جێی دەستخۆشی زۆرە بۆ بەڕێوبەرەکەی بۆ مامۆستاکانی و بۆ کەس و کارەکەشی ئەوە ئەوە یەکێکە لە نمونەکان کە باسم کردو بەڵام ئەوەی کە با ئێمە هەم منیش و مامۆستا عەمەریش باسی یەکەمە شتەکان نەکەن چونکە ئەوان زۆر خەڵک باسیانەکە ئێمە تەرکیز بکەینەوە لەسەر ئەوەی کە. ئەو خوێندکارانەشی بۆ نموونە ئێستاش ئەم خوێندکارانەی سنووری پەروەردەی شارباژێڕ کە ناویان لەم ڕیزبەندە نییە ئەوانە بۆ خۆیان بۆ خۆشیان دەیان جار سەرکەوتوون یعنی تۆ حساب کە لە دەرەوەی شارەکان نە پەیمانگایەک نە خوێندنگایەکی نموونەیی نە کۆمەڵێک خولی هاوینە پێداویستی کۆمەڵێک شتی زۆر کە لە ناو سەنتەری شارەکانا فەراهەمن لە شوێنانە نین بەڵام لەگەڵیشیا خوێندکاری زۆر باش لە ڕووی پەروەردەییەوە و لە ڕووی زانستیشەوە هەیە لە شارباژێر، لە شارەزوور، لە سەیدسادق، لە هەموو پەروەردەکانی تر. بۆیە ئەمە گرنگە و ئێمە تەرکیزمان زیاتر بکرێتە سەر ئەوە. یانی من ویستم ئەوە بڵێم، من ئێستا من یەکێک لە من کوڕەکەم ئەم ساڵە چێتە دوانزە، لە ئێستەوە هەستەکەم خەریکە دنیای لەبەر چاوە، یانی وای لێ هاتووە هەموو شتێکی ناخۆش بووە. یان ژیان یان مردن. یانی باوەڕکە ئەوەی مامۆستا عومەر باسی کرد کە ئەڵێ ئیمتیحانی دوانزەی ئێمە یانی ئیسراحەتمان لەبەر بڕاوە. یانی هەتا ئەو ڕۆژەی تاقیکردنەوە تەواو بێ بۆ خۆتی مامۆستا عومەر یانی دایک و باوکی خستە جەبهەوە. بێگومان یانی ئیتر تۆ ئەبێ فیکەی ئینزار لێ بەی نە کەس بێ بۆ ماڵێ نە بچی بۆ لای کەس نە سەیران تەمێنێ نە ژیان تەمێ هیچ نامێنێ بەڵام لەگەڵیشیا خۆ یانی ئەمە دایک و باوکەکان ئێمەمانان کە من بۆ خۆم باوکی تەلەبەم ئەبێ ئەوە بزانین یانی ئێمە پار و پێرار خوێندکارمان هەبووە تۆپ وەری گرتووە فریاوە نەکەوت بچێتە خوێندن گیانی سپارد دەیان نمونە و سەدان نمونەی ئێوامان هەیە یعنی بەداخەوە ئێمە دەیان من پار لە یەکێک لە قوتابخانەکانمان لە گوندی مەروێ بە نەتیجەیەکی زۆر باشەوە بەڵام بەداخەوە تووشی ڕووداوی ماتۆر و سیارە بوو فریای ئەوە نەکەوت بچێتە زانکۆ یعنی ئێمە ئەبێ ئەمانەمان لەبەر چاو بێ ئەو خوێندکارانەشی کە ئێستا بەشێک لەوانەکانیان هەڵگرتووە باوایان لێ نەکەین لە ئێستەوەی تر کە مادەم ئەوە نەبووە ئیتر تەواو کۆتای دنیا بیرمان نەچێ ئێمە پێشتر باسی ئەومانە کرد ئێمە تاقیکردنەوەکانی ئێستا ڕاستە لە ڕووی تەکنیکی و ئەمنی ئەمانەوە ئینێکی زۆرمان بۆ دروست کردووە بەڵام تەماشاکە ئێمەمانان کە ئیمتیحانمانە کرد تا تاقیکردنەوەکانمان تەواو بوو دەستمان شلە بوو ئەو نەشتمانە نووسی ئەو نە ئێستا ئەو ئەوە نەماوە یعنی بەداخەوە نەماوە شتێکی زۆر بەسیتە بۆی نەتیجەکان زوو دەربچێ ئێمە کۆمەڵێک شتمان هەیە تەرکمان کردووە بۆیە ئەمانە گرنگن ئێمە ئیشی لەسەر بکەین بۆی بتوانین لە ڕووی پەروەردەییەوە ئەم بابەتە نەکچێتە ئەم حاڵەتەی کە ئیتر ئێستا هەتا یەک مانگی تر ئەم بابەتە باسەکرێ. لە کاتێکا ئێمە پێویستمان بە کۆمەڵێ هەنگاوی گەورەترە لە ڕوویەوە یەکەم شت ئەوەیە کە مادەم باسی ئەوە ئەکەین دەڵێین بایکۆت زیانی لە خوێندن و لە نمرە و لە هەموو شتەکانمان داوە دەبێ بیر لەوە بکرێتەوە حکوومەت ئیتر لەمەو دوا ژیان و گوزەرانی مامۆستا و فەرمانبەر بەو جۆرەی لێ نییە کە چەند ساڵە ئێمە گیرۆدەین و بەو جۆرە ئەم ئەم کەموکوڕی و پێداویستیانەی لە ناو ناوەندەکانی خوێندن هەن ئەم گرفتانە هەر دروست بەڕاستی نەبن. من بیرم چوو لە پێشەکیەکەشا باسی کەم یانی مەکتەب بە پارە حانوت و ئەوانە بەڕێوە چێ مەسەلەن. یانی چ نەک هەر ئەوە کاکە پارە و هاوکاری ئەمساڵیش کەسوکار پارەکەمان نەبوو نیو پارە ئەمساڵ بوو. پارەش نەبوو نیو پارە پارەش نەبوو. نەبوو ئا پارەش نەبوو لە کاتێکا تۆ گەر هاوکاری هەندێک کۆمپانیا و هەندێک خێرخواز و هەندێک کەسایەتی و دایک و باوکیش نەبێ ڕەنگە زۆرێک لە شتەکانە پەکی بکەوێ بەڵام بەم هەموو حاڵە. 25 دامان پێیان یانی ڕبع بە تا ڕبعی ڕبع. پارە بە سا 25 کە دامان. نەبینا نۆژەن کراوەتەوە ڕەنگە زۆر لە سنووری پەروەردەی گوندەکانی تۆ منم بینی زۆر مەسەلەن زۆر ناڕەحەتە. یەکێ بۆیاخەکەی تۆ چێوەکەن و بە بە هاوکاری ئەو شتێکەکەن یانی تۆ فریای ئەوە من خۆ ئەکەوی مس- خۆ ساڵی ئەزانی نەوەتەکان چی نییە بەڕاستی کاک زانا یانی تۆ کاتێک کە مەسەلەن بۆ نموونە ئێمە وەکو پەروەردەی خۆمان کاتێک کە پلان دانین بۆ نموونە ئێمە دەمانە ئیش لەسەر ئەم بابەتە بکەین بۆی بتوانین کاریگەری دروست کە لەپڕ ئەم بەرنامە و پلانەت هەڵەوەشێتەوە تۆ هیچ ئیمکانیەتێکی لەبەردەست نییە بەڵام لەگەڵ ئەوەشا هێشتا توانراوە بەشێکی زۆری ئەم پرۆسەیە بچێتە پێشەوە بەڵام ئەگەر تۆ بڵێی دڵخوازی هەموومانە نەخێر بەڵام ئەبێ ئەومان لەبەرچاو بێت لەم سنوورەیە و لە هەمێ هەرێمی کوردستانە من نامەوێ بڵێم سلێمانی یا دۆر یا هەولێر ئێمە هەموومان خەڵکی ئەم وڵاتەین و هاوڵاتی ئەم وڵاتەین بەداخەوە وای لە هاتووە بە سلێمانی و بەم بەم پارێزگا و بە هەڵەبجە ئەمانە سنووری بایکۆت لە کاتێکا گوزەران و دۆخی خەڵک ئەوەندە خراپ بووە ناچاری نەبێ مامۆستا بە ژیانی حەز بەوە ناکا لە مناڵە بەڵام ئێستاش هەر وێڕای ئەوەش سار سەلماندیان بەڵام مامە. بەڵام ئەمە نەتیجەی ئەو بوو تۆ ئەو خوێکارە 97 ئەوانە بەشێکیان هەر بایکۆتی 98 کردووە. بە بێگومان یانی ئەمە نەتیج ئەمە ئەوەمان پێڵێ دڵسۆزی مامۆستا و لەخۆبردوویی مامۆستا هیچ کەس ناتوانێ شان بە شانی و ئەگەر دۆخ و گوزەرانەکەی باش ببێ من ئەگەر دۆخ و گوزەرانی باشیش نەبووە لە سلێمانیەوە هەتا ئەگاتە گوندێکی شاباژێر سەعاتێ سەعات و نیوێکی پێچووە و مانگانە بە 200 هەزار و بە 300 هەزاریش نەیتوانیوە کرێی سیارەکە و هاتوچۆکەی بدا و معاشیشی موچەشی وەرنەگرتەوە بەڵام ئەو هەر بەردەوام بووە یعنی ئەمە بەڕاستیە مانە مامۆستا ئەم نەتیجانە ئەبێ فی ئەوەمان فێرکا کە مامۆستا چی ئەتوانێ بڵێ و چی ئەتوانێ بە ئێمە بڵێتەوە و بە هەمومانی بڵێتەوە بەڕاستی. بۆیە من تکا ئەکەم و هیوادارم بتوانین لە ئێستا بەدواوە کار بکەین لەسەر بەشێک لەم لەم شتانەی کە هەبوون گرفتی بوون بۆ هەمومان چارەسەر ببێ بە تایبەتی ئێمەمانان کە لە ناو ئیدارەی ناو پەوێ من من نامێ بڵێم مامۆستا عومەر جێگری بەڕێوەبەری گشتی یا مامۆستا لەتیف بەڕێوەبەری فڵان ئێمە هەمومان بووینەتە خزمەتکارێک بەڕاستی و لەگەڵیشی ئەو هەموو ناڕەحەتی و هەموو سوکایەتی و هەموو شتەشیان بە ئێمەمانان کرد کە ئێمە خۆشمان بەشێکین لەم لەم پرۆسەیەوە بەشێکین لە مامۆستا بەشێکین لە خوێندکار بەشێکی لە کەسوکاری خوێندکارەکان بەڵام مەسئولیەتەکەی ئێمە زیاتر ئەوە بوو کە بەڕاستی خەمی ئەوەمان بوو لە کاتێکا مامۆستا ژیانی نییە چۆن بۆی دابینەکرێ و ئێمەش هەروەها و لە کاتێکیشا خوێندن و پرۆسەی پەروەردە لەم لەم وڵاتە چۆن بتوانین بەرەو پێشەوە بەرین و لانی کەم لە کەوتن نەجاتی بێ بەڵام وەکو وتم کۆتایی هاتن و و سەرکەوتنی پرۆسەی تاقیکردنەوەکان کە پۆلی دوانزەکانمان ئەخیر پرۆسەیە و کۆتا قۆناغی تاقیکردنەوە خوێندنی ساڵێکە هەرچەند ئێمە قۆناغی خولی دووەمیشمان ماوە من تەمەناکەم و چاویشم لەوەیە ئەم ڕێژەیە و ئەم نەتیجەیە لە خولی دووەمە زۆر زیاتر ببێ و زۆر دڵخۆشکەر ببێ بۆیە هەمیشە ئیشمان لەسەر ئەوە ئیشمان لەسەرەوە بێ کە بەڕاستی ئەم بابەتانی کە ئێستا هەموو دنیامان خستۆتە سەر قۆناغی دوانزە بەڕاستی بێ کۆتایی پێ بێ و خوێندکارە ئازیزەکانمان ئەوانەی کە وەکو وتم ناویان لە ناو ئەم ناوانەیان نییە مانای ئەوە نییە ئەمە ئەوان کۆتایی هیچ دنیا نین. نەبێ. نەخێر کاک زانا ئێمە پێشووتر کە خوێندنمان تەواو کردووە مامۆستا عومەر جگە لە یەک دوو جامیعە هیچ شوێنێکی تر نەبوو ئێستا خوێندنی ئەهلی هەیە جامیعات زۆر بووە دەرەوە. دەرەوە زۆر بوو ئەتوانن یعنی ژمارەیەکی زۆر لە دەرەوە بەڵێ ئەمانە کۆمەڵێک شتن دەبێت خوێندکار ئەمە بزانێ و دایک و باوکە بەڕێزەکانیشمان بزانن ڕاستە ڕەنگە ئەمە بەشێکی سەرکەوتنەکە بێت. بێگومان ئەمە بەشی تری بەشێکیەتی. سەرکەوتنمان ماوە بەسەر ڕەنگە بەشێکیەتی خەڵکە و بێت. لەگەڵ ئەوەشا دەبێ حکوومەت ئیش لەسەرەوە بکا کە ئیتر گەنج بەڕاستی دەبێ لە کاتی خوێندنی خۆیان کە تەواو بێ ژیانێکی بۆ فەراهەم ببێ لانی کەم ئەگەر لە کەرتی گشتیان نەبێ لە کەرتی تایبەتە بۆی بتوانێ خوێندکار یانی بە جۆرێک لە جۆرەکان بڵێم پاڵنەرەکانی خوێندن هەبێ ئەو پاڵنەرەکان هەبێ بۆی خوێندکار زیاتر ماندوو ببێ ئێمە لە ناوم پرۆسیان دەزانین خوێندکار قوتابی خوێندکار ئێمە خەریکە پاڵنەری خوێندنی نامێنێ کە ئەمە خەتەرترین شتە بۆ لەبەرەوەی ئێمەمانان وا گۆش کراین ڕۆڵە گیان بخوێنە بۆی سبێنێ شتێکە دەست بکەوێ. شتێکە دەست بکەوێ بۆیە هەموو هەوڵەکانمان لەسەر ئەمە بووە یا مەسەلەن بڕۆ ئەو بکە بۆ یەگە سبێنێت خانەنشین بوو یا پیر بووی پارەیەک وەرگری لەبەرەوە بێ حکومەت دەبێ بەرنامەی لەگەڵ ئەم شتانە بە تەنها بە ئێمە ناکرێ ئێمە لە ناو پرۆسەیەکین بەڕاستی بە تەنیا هەموو شتێک لە لای ئێمە نییەوە ئەمە شتێکە دەبێ حکومەت زیاتر بەرنامەی بۆ دابنێ و کاری لەسەر بکە ئێستا خوێندکارێک لە دۆخێکی زۆر خراپی ژیانی گوزەرانی کەسوکارەکەشیا بەڵام توانیوێتی بە نەتیجەیەکی باشەوە دەربچێ خۆ پێشووتریش خوێندکار هەر وا بووە بۆ پێشووتر ئێمە ئاگامان لە ژیان و گوزەرانیان نەبێ لە ژیان و گوزەرانی مامۆستاکانیان کە بەڕاستی ئەمە هەموو بابەتێکە سوپاس ئەرکی دەکەم هەموومانە مامۆستا. بۆی بتوانین کاری لەسەر بکەین. زۆر باشە هەمان ئەو پرسیارە بۆ بەڕێز مامۆستا عومەر ئەوانەی کە ئێستا بۆ بۆ نۆ بەرنامەکەی ئێمە ئەبینن مەرجە هەر ئەوەی کە یەکەم بۆ دووەم بۆ سێیەم بۆ هەر ئەوانە سەرکەوتووەکان بن یان نەخێر ئێمە لەشکرێک لە سەرکەوتووی تریشمان هەیە و یا ڕەنگە خەڵکێک هەبێ نمرەی بە دڵی خۆی بەدەست نەهێنابێ ئایا ئەمە کۆتایی دنیایە؟ زۆر سوپاس من لەسەر ئەو قسەی جەنابت بەشێکی زۆری خوێندکار لە خولی دۆما دەرەجەیەکی باش بەدەستهێنێ یعنی بەشێکی زۆری هێشێت و بۆوە ئەمە بە نیسبەت وەڵامی پرسیار بەڵام ئەوەی کە زۆر گرنگە لێرە شەڕەکە هەمووی بۆ طب و هەندەسەکرێ بەڕاستی لە دنیایشتا شتێک نییە کە ژیان و گوزەران هەمووی لەسەر طب و هەندەسە بێ ئەوانەی کە زۆر داهاتێکی گەورەیان هەیە با نەڵێین وشەی دەوڵەمەند داهاتە گەورەکانی هەیە ئەوانە نین کە دکتۆر و طب و مهندسن یا دکتۆر و تۆ ئەوانەن کە کارگێڕی کاریان تەواو کردو ئەوانەن بەشی بزنسیان ژمێریاریان تەواو کردووە. ئەوانە بەشی کارگێڕیان تەواو بەشی ژمێریاریان تەواو کردووە. مامۆستای مۆفەقن. سەیرکە سەیری ئەوانە بکە کە گەورەترین شەریکاتی عالەمیان هەیە مایکرۆسۆفتیان هەیە وەرە بێنە سەر هەمووی وەرە لەسەرەوە بۆ خوارەوە باسی بکە ئەگەر search ێکی پیا بکەی ئەوانەی کە طب و هەندەسەیان هێنا ئەوانە نین کە سەرکەوتوو بن لە سەتا سەد بەڵام لە وڵاتی ئێمە پێگەی وڵاتی ئێمە وا دروست بووە ئەم دوو شەریحە بە تایبەتی طبەکان ئێستا ژیانیان مسۆگەرترە بەڵام ئەمە شەرت نییە ئەم وڵاتە بەم شێوە بەم شێوازە بێ لەوانەیە دەرگای دامەزراندن زیاتر بکرێتەوە ڕۆژگارێک قۆناغێکی کە بێتە ڕێوە دەرگای وەبەرهێنان فراوانتر ببێ بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە من باسی دەکەم ئێستا ئەوەیە. ئێمە ئەگەر بمانێ ئەم وڵاتە بگۆڕین، ئەگەر بمانێ ئەم وڵاتە بەرەو پێشکەوتن، ئەگەر بمانەوێ هێزی کار بۆ ئەم وڵاتە دروست بکەین، ئەگەر بمانێ هەمووی چاوەڕوانی دامەزراندن حکومەت نەکا، ئەگەر بمانێ هەموومان چاوەڕوانی تاقیکردنەوەی پۆلی دوانزە نەکەین کە طب و هەندەسە و 95 بەرەو ژوور بێنین، ئەبێ بیر لە خوێندنی پیشەیی بکەینەوە. ئەبێ بیر لە خوێندنی پیشەیی بکەین. ئەو وڵاتانەی کە خوێندنی پیشەیی تیا سەرکەوتووە، ئەو وڵاتانە توانیویانە ببنە پێشکەوتووترین وڵات. ئەو وڵاتانەشی کە دراوسێی ئێمەن کە کە هەموو 20 ساڵە حەساریان لەسەرە وەکو ئێران تەنها خوێندنی پیشەی هێشتیەتیوە وڵاتەکەی بمێنێتەوە نەکەوێ. خوێندنی پیشەی ئێران وڵاتێکە لە لە سەوڵاواوە کە لە مەریوان دەرەچی خوێندنی پیشەیی تێدایە تا ئەگاتە کەرەج گەورەترین دەزگای پیشەیی هەیە تیا کە ئێمە سەردانمان کردووە وەفدی حکومەتی هەرێمی کوردستان چەند جارێ سەردانی کردووە ئەم وڵاتەیان ڕاگرتووە ئەڵمانیا پێشکەوتوترین وڵاتی عالەمە لە ڕووی زانستیەوە سەیرەکە یەکێک لەو پێشکەوتنانەی کاڵێ من بە پیشەیی توانیمە وڵاتەکە لە گۆڕانکاری لە سیستەمی پیشەیە بکەم بۆیە دەبێ ئێمە بیر لەوە بکەین و وا بکەین لە کەسوکار ئەو ماوەی خوێندنەی کە ئەوێ چوار ساڵ لە زانکۆ لە کۆلێجێک بخوێنێ کە هیچ ئامانجێکی دامەزان نییە بۆ نمونە با بڵێن کۆمەڵایەتی لە زانستە مرۆڤایەتێکیان یا کۆلێجی پەروەردە بەشی کۆمەڵایەتی یا کۆلێجی کە سەیرەکەی هیچ مەجالێکی لە بەردەستان نییە بۆ دامەزاندن بەڵام ئەگەر ئەم چوار ساڵی زانکۆ بچێتە پیشەیەک لە ئامادەیی تەواو کرد بتوانێت فێری کارێک ببێت لە داهاتووە کارێکی شتێک بۆ خۆی لە دەرەوە سەرکەوتنی بۆ وڵاتەکەی دروست بکات بتوانێت لەو کارە وردە و دەمەعمەلێ دروست بکات بتوانێت ئەم وڵاتە بەرەو پێشکەوتن بە بۆیە ئەبێ ئێمە گۆڕانکاری گەورە بیر لێ بکەین و ئەو گۆڕانکاریش تەنها بەوە دەکرێت ئێمە واز بێنین لەم تاقیکردنەوە ئەمە یەک دووش واز بێنین لەوەی کە ئیتر خەڵک بەرەو تەوەجوەکەکەی بەرەو زانستی بڕوا ئێستا وێژەیی زۆر کەم بۆتەوە ڕێژەکە بەڕاستی ئەوەندە دابەزیوە تەسەور ناکەی بەڵام ئەبێ ئێمە هەمومان قسە لەسەرەوە بکەن و ئێوەی ڕاگەیاندکار بەڕاستی ئەبێ سەدان بەرنامە بکەن لەسەر خوێندنی پێشی و بتوانن سەدان نمونە و ئەو خەڵکانش کە لە دەرەوە کە بەڕاستی ڕۆڵیان هەیە لە دەرەوە خەڵکی بەتوانامانە لە دەرەوە وەکو مامۆستا فایەق سەعید و هۆمەر قەراخی و چەندین کەس با من لێرا نایەنەمە سەدانمان هەیە کە خوێندنی پیشەیی زۆر بە باشی ئەزانن کە چی کردووە لە وڵاتەکان ئەکرێ ئێوە لە ڕێگەی دەزگاکانی ڕاگەیاندن کار لەسەر من بکەن بۆیە ڕوئیای دایک و باوک بگۆڕین ئێمە دایک و باوک ڕوئیا نەگۆڕین لەم شوێنەی دی خۆمان دەمێنین و هەنگاوی بەرەو پێش نانین و پرۆسەی پەروەردەیش بەرەو قۆناغێکی سەختتر و خراپتر دەبەین. بەڵێ زۆر زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا عومەر محەمەد ئەمین یاریدەدەری بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی، سپاس بۆ بەڕێز مامۆستا لەتیف حوسێن بەڕێوەبەری پەروەردەی شارباژێڕ. یەک تۆزی مابوو بڵێم شارەزوور. زۆر یەکەن بە شارەزوور. دووبارە سەرکەوتوو بن سپاس سپاس. دووبارە لە خوێندکارەکان بە گشتی بە و بە تایبەتی ئەوانەشی کە پلە یەکەمیان هێنایان دووەم و سێمیان هێناوە پیرۆز بێ ئەوانەشی کە بە دڵی خۆیان نیە و تا ئێستا خی گەورە پشتیوان بە ئیشاڵا ئەتوانن لە شوێنی تر و لە بواری ترە خزمەت بکەن و دەرفەت بە خۆیان بدەن چکە بە کۆتایی دنیا نییە ڕەنگە بۆ زۆرێک لە ئێمەش وەها بوو بێت. لەگەڵ هاوکارانم بەرنامەی ڕایەنمان پێشکەش کردن ئەمانەتی خوای گەورە بن خواتان لەگەڵ.